ئێمە وەکو خاوەن مەڵک و زەویزاری کۆرمۆر دوای ئەوەی کە لەلایەن کۆمپانیای داناغاز و کۆمپانیای ماس هەستاون بە وەبەرهێنان و بەرهەمێنانی گازی سروشتی لە ناوچەکە و بەتایبەت لە ناوچەی کۆرمۆر کە مڵکی با و باپیرانمانە بە شێوەیەکی فەرمی کە بڕەکەی نزیکەی 4200 زەوی لەلایەن هەردوو کۆمپانیای ناوبراوە بەکارهێنراوە. بۆیە ئێمە وەکو خاوەن مڵکەکانی کۆرمۆر بە هیچ شێوەیەک قەرەبوو نەکراینەتەوە و سوونمەند نەبووینە لە هیچ ماف و ئیمتیازاتێک لە ناوچەکە بە پێی یاسای هەر کۆمپانیایەک لە هەر ناوچەیەک وەبەرهێنان بکات. پێویستە بە پلەی یەکەم خاوەن مڵکەکان سوودمەند بێت. بۆیە داوا دەکەین بەدەم داواکاریەکانمانەوە بێن لە ماوەی 20 ڕۆژدا بە پێچەوانەوە لە کاتی وەڵامنەدانەوەمان بۆ داواکاریەکانمان هەڵوێستی ترمان دەبێت و هەردوو کۆمپانیای ناوبراو بەرپرسیار دەبێت لە ڕووداوی هەر کارێکی نەخوازراو. مە داوای ئەوە کەین ئەمە کەوا تاپۆیە هین شێخ ڕەشیدا ئەم حەوزە ساڵە ئەم واریدی ئەم داناغازە تا ئێستا یەک دینارێکی بە بنەماڵەی شێخ ڕەشید نەداوە. و ئەم داناغازشە بێ موافقەتی خاوەن تاپۆ ئەو شەریکەیە لێداوە بەبێ پرسی ئەمە بەرە خۆی قانون وایە گەرێ موافقەتی خاوەن تاپۆ وەرگری ئەوسا ئێمە و تا ئێستا قەرەبوو نەکراوە. واریدی داناغازیش مەعلومە مانگانە چەند ملیۆن دۆلارە و ئێستا من یەکێکم کە کور شێخ ڕەشیدم کە کور گەورەی شێخ ڕەشیدم یعنی ئێستا سوکنایەکم نییە خانیەکم نییە. یا تا ئێستا سوکنایەکم نییە.